د پنجشیر ولایت دلته الحمدلله د اسلامي امارت ځواکونه را رسیدلي. لە سەرەتای ئەم هەفتەیەدا بزوتنەوەی تالیبان توانین ناوچەی پەنجشیر کۆنتڕۆڵ بکات. سپین بەیراق پکې رەفیږي. بەو هەنگاوەش هیچ ناوچەیەکی ئەفغانستان نەماوە کە لە دەرەوەی دەسەڵاتی بزوتنەوەکە بێت. بەو هۆیەوە بربەستەکانی بەردەم ڕاگەیاندنی حکوومەت لاچوون. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا زەبیحوڵڵا موجاهید وتەبێژی بزوتنەوەی تالیبان پاش ڕاگەیاندنی تیمی کابینەی نوێ حکوومەت ئاشکرای کرد کە حکوومەتەکەیان کاربەڕێکەرە و ئەرکی ئەوەی لە سەرشانە دۆخی یاسای وڵات تێپەڕێنێت لە ڕووی ئەمنی و هەروەها دانپێدانانی نێودەوڵەتی بەدەست بهێنێت. سەرپەرستی ریاست الوزرا سەرۆکی حکوومەتی نوێی تالیبان مەلا محەممەد حەسەن ئاخوندە و دوو جێگری هەیە کە یەکێکیان مەلا برادەرە لە نەتەوە پشتۆنە، ئەوی دیکەش مەولەوی عەبدووەسەلام حەنەفیە کە لە کەمینەی ئۆزبەکیە. هەروەها سەرجەم وەزیرەکانی دیکە ئەندامی بزوتنەوەی تالیبانن و هاوپەیمانەکانێتی، چەند وەزارەتێکیش تا ئێستا پڕ نەکراونەتەوە. ڕاگەیاندنی حکوومەتی نوێ ئەفغانستان ژمارەیە کاردانەوەی جیاوازی بەدوای خۆی داهێناوە. یەکێتی ئەوروپا ڕەخنەی ئەوەی گرتووە کە حکوومەتەکە گشتگیر نییە و هیچ وەزیرێکی ژنیش لە خۆ نەگرتووە، بەڵام سەرچاوەکانی نزیک لە بزوتنەوەکە جەخت لەوە دەکەنەوە ئەوان سەرەڕای پابەندیان بە بەڵێننامە و ڕێکەوتنە نێودەوڵەتیەکانەوە، بەڵام ئامادە نین ملکەج بن بۆ فشارە دەرەکیەکان. لؤلؤە خاتر جێگری وەزیری دەرەوەی قەتەر لەبارەی هەندێک لە کاردانەوەکان ڕایگەیاند بەرپرسانی تالیبان بە شێوەیەکی واقعی بینانە بیر دەکەنەوە. پێویستە هەلیان پێ بدەین و بڕیار لە سەرکردەوەکانیان بدەین، چونکە ئێستا ئەوان دەسەڵاتداری ئەفغانستان و گەلی ئەو وڵاتن. نابێت کۆمەڵگەی نێودەوڵەتی بڕیار لەبارەی چارەنووسیانەوە بدات. هاوکات ئەنتۆنی بلنکن وەزیری دەرەوەی ئەمریکا دەڵێت حکوومەتەکەی تالیبان لە ئەندامانی بزوتنەوەکە و هاوپەیمانە نزیکەکانی پێگاتووە، هەروەها هیچ وەزیرێکی ژنی تێدا نییە. دەژڵێت ئێمە لەوە تێدەگەین کە حکوومەتەکەیان کاربەڕێکەرە، بەڵام ئێمە لە سەرکردارەکانی دواتریان بڕیار دەدەین، نەگوتەکانیان. هاوکات دەسەڵاتدارانی مۆسکۆ لە بەیاننامەیەکدا ئاشکرایان کردووە کە لە ئێستادا چاوەڕێ دەکەن و هیچ گفتوگۆیەک لەگەڵ حکوومەتی نوێی تالیبان ناکەن، تەنها لە ڕێی باڵێۆزخانی وڵاتەکەیانەوە لە کابوڵ کاروبارەکان ڕادەپەڕێنن. لای خۆیشیەوە وانەگوون بین وتەبێژی وەزارەتی دەرەوەی چین ڕاگەیاندنی حکوومەتی نوێی ئەفغانستانی بە هەنگاوێکی گرنگ وەسف کردووە بۆ کۆتایی هێنان بە بارگرژیەکانی چەند هەفتەی داهاتوو لەو وڵاتەدا. هاوکات جۆ بایدن سەرۆکی ئەمریکا سەبارەت بە مامەڵەی وڵاتان لەگەڵ تالیبان ڕایگەیان کە لە ئێستادا هەریەکە لە وڵاتانی چین و رووسیا و پاکستان و ئێران دەیانەوێت هەماهەنگی لەگەڵ تالیبان بکەن.